بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بینەرانی خۆشەویست، سڵاوتان لێبێت. جارێکی دیکە لە بەرنامەیەکی دیکەی تەندروستی لە خزمەتتانام. بەرنامەی تەندروستی ئەم شەومان تەرخان کردووە بۆ قسەکردن لەسەر دۆخی کۆرۆنا لە هەرێمی کوردستان، کە بەداخەوە لە ئێستادا لە هەرێمی کوردستان بە گشتی و لە سلێمانی بە تایبەتی بارودۆخی کۆرۆنا تا ڕادەیەک دەتوانین بڵێین مەترسیدارە لەبەر هەڵکشانی ژمارەی تووشبووان بە نەخۆشیەکە، هەروەها ژمارەی ئەو نەخۆشانەش کە پێویستیان بە نەخۆشخانە و بە داخڵبوون هەیە بە هەمان شێوە زیادی کردووە بەداخەوە، هەرچەندە بە بەردەوامی لەلایەن پزیشکان و تەندروستکاران هەروەها لەلایەن لایەنە پەیوەندیدارەکانی وەک تەندروستی سلێمانی و وەزارەتەوە بە بەردەوامی ڕێنمایی تاکپارێزی بڵاودەکرێتەوە، چونکە هەمووتان دەزانن لە ئێستادا بە شێوەیەکی گشتی ئەوەی کە لەسەری ڕێککەوتوون بریتییە لە ڕێگاکانی تاکپارێزی نەک ئەو ڕێگایەی کە بە تەواوی هەموو ئیشوکارەکانی ڕۆژانە بوەستێت یاخود کەرەنتین و قەدەغەی هاتوچۆ جێبەجێ بکرێت، هەرچەندە دەنگۆیەک هەیە کە ڕەنگە لە سبەینێوە لە چەند ڕۆژی داهاتوودا قەدەغەی هاتوچۆ یاخود کەرەنتینە ڕابگەیەنرێت. ئەمەش لەبەرچی؟ لەبەرئەوەی تا ڕادەیەک شەپۆلی تووشبوونی نەخۆشەکان بە کۆرۆنا و شەپۆلی مەترسیداربوونی نەخۆشیەکە کەم بکرێتەوە، چونکە ئەوەی باس دەکرێت لە ئێستادا و من بە زانیاری دەقیق پێتان دەڵێم نەخۆشخانەکانی کۆرۆنا ئەوەندەی من ئاگادارم لە سولەیمانی، ئێستا میوانێکیشمان دەبێت لە هەولێرەوە بە دڵنیایەوە پرسیاری دۆخی کۆرۆنای لێ دەکەین لە هەولێر. لە سلێمانی نەخۆشخانەکانی کۆرۆنا لە پڕبوون نزیک بوونەتەوە و دەتوانین بڵێین پڕبوون. ئەگەر بە پێداویستی و بە بێدی ستانداردی جیهانی حساب بکەین بەڕاستی پڕبوون، ڕەنگە بە زۆر وەک دەڵێ هەوڵ بدرێ بێدی دیکە تەرخان بکرێ بۆ ئەو نەخۆشانەی کە بەهۆی کۆرۆناوە داغڵ دەکرێن و پاشان چارەسەریان بۆ دەکرێت. بۆیە من لێرەوە وەک هاوڵاتیەک، هەروەها وەک پزیشکێک، وەک پێشکەشکاری بەرنامەی تەندروستی لە کەناڵی پەیام، پێتان دەڵێم کە پێویستە هەموومان پابەندی ڕێنماییەکان بین، مەرج نییە بە شێوەیەک پابەندی ڕێنمایەکان بین کە لە ئیش و کار و کاسبی ڕۆژانەمان بکەوین، دەتوانین تا ڕادەیەک پابەند بین، زۆر دووبارە کراوەتەوە ڕێنماییەکانی خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا، ئێمە دەڵێین تا دەتوانی مەڕۆ قەرەباڵغی، ئەگەر ڕۆشتیتە قەرەباڵغی دەتوانی ماسک بکەی، هەروەها دەست نەبردن بۆ دەموچاو و لوت، یاخود ئەگەر ویستمان دەستمان بەکار بهێنین پێشەوە تەعقیمی بکەین، کۆمەڵە ڕێکاری دیکەیە کە زۆر بەڕاستی دووبارە کراوەتەوە پێویستە جێبەجێی بکەین تا کارێک بکەین، هەرچەندە پسپۆڕانی بوارەکە، هەرچەندە لایەنە پەیوەندیدارەکانی تەندروستی باس لەوە دەکەن کە ڤایرۆسەکە لەبەرئەوەی بە باشی گەشەی کردووە و بە تەواوی بڵاوبووەتەوە بەناو هاوڵاتیاندا، ڕەنگە هەر یەکە لە ئێمە تووش ببێت، چانسێکی زۆرمان هەیە بۆ ئەوەی هەر بنەماڵەیەک، هەر خێزانێک، هەر ماڵێک، هەر کەسێک تووشی ڤایرۆسەکە ببێت، بەڵام وەک بەڕێوبەری گشتی چارەسەرکردنی نەخۆشەکانی کۆرۆنا لە سلێمانی دکتۆر هادی ئاماژەی پێدا، ئێمە پێویستە هەنگاو بە هەنگاو یاخود با بڵێین قۆناغ بە قۆناغ تووشی ڤایرۆسەکە ببین بۆ ئەوەی ئەگەر خوا نەکردە هەندێک لە تووشبووەکانمان پێویستیان بە نەخۆشخانە بوو، پێویستیان بە داغڵبوون بوو، پێویستیان بە چارەسەری ناو نەخۆشخانەکان بوو، ڕێگا ببێت دەرەقەتی بێین وەک دکتۆر هادی دەڵێ دەرمان بەش بکا، کارمەند و پزیشک بەش بکا، bed بەش بکا، نەخۆشخانە بەش بکا. بۆیە هیوادارین بەڕاستی شوێن هەندێک لە قسەی هەندێک کەسی نابەرپرس نەکەوین کە ڕۆژانە ڕەنگە لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەداخەوە قسەی نادروست بڵاو بکرێتەوە. هەندێک لەم قسانە لە کەسانی نابەرپرسەوەیە، هەندێکیشیان ڕەنگە بەهۆی هەڵە تێگەشتنەوە بێ. چونکە خۆشەویستان وەک دەزانن بواری تەندروستی بوارێکی وردە، پێویستی بە لێک بە تێگەشتنێکی جدی هەیە لە بوارەکە، بڕوا بکەن لە بواری تەندروستی تا ئێستا من کە پزیشکێکی گشتیم ڕەنگە نەتوانم بە باشی قسە لەسەر ئەنجامدانی سادەترین پشکنین بکەم کە لە تاقیگەیەک کارمەندێکی بەڕێز دەیکا لەبەرئەوەی پسپۆڕی من نییە. قسەکردن لە بواری تەندروستیدا پێویستی بە زانیاری هەیە، پێویستی بە بڕوانامەی بوارەکە خۆی هەیە. واتە ڕەنگە کەسانێک بێن لە تۆڕە کۆمەڵایەتییەکان بەبێ ئەوەی هیچ پەیوەندییەکیان بە بواری پزیشکییەوە هەبێ، ڕەنگە هەر ئەو بەڕێزە گەر بیەوێ حەبێکی پاراسیتۆڵ بخوا بەڵام شەریکەیەکی دیکەی ببینێت بۆ چوار کەسی بنێرێ بۆ پزیشکێک و پەرستارێک و دەرمانسازێک و کەسێکی دیکەی بنێرێت تا بزانێت چۆن بیخوا و حەبەکە چییە و چەند میلیگرامییە، بەڵام دێت لەسەر بابەتی کۆرۆنا بەداخەوە لە تۆڕە کۆمەڵایەتییەکان بەبێ زانیاری قسە دەکات یاخود comment دەکات ڕەنگە خەڵکی سارد بکاتەوە. من لێرەیا پێش ئەوەی بڕۆمە سەر تەوەری سەرەکی بەرنامەکەم کە قسەکردنە لەسەر دوایین پێشهاتەکانی چارەسەر و هەروەها ڤاکسین بۆ ڤایرۆسی کۆرۆنا با بزانین لە جیهاندا بەچی گەشتووە، چەند هەڵەیەک ڕاست دەکەمەوە. یەکێک لەوانە دەوترێ لە ئێستایا هەر بڕۆیتە نەخۆشخانەکانی هەرێمی کوردستان. یەکسەر بە کۆرۆنا حسابت دەکەن و داغڵت دەکەن و کەرەنتینەت دەکەن، ئەمە قسەیەکی زۆر زۆر دوورە لە ڕاستی بەداخەوە، بە پێچەوانەوە ئێمە بە ئاشکرا بەڕێوەبەری گشتی تەندروستی شارەکان و هەروەها سەرپەرشتیارانی چارەسەرکردنی نەخۆشی کۆرۆنا پێمان دەڵێن تکایە تا دەتوانن ئەگەر بارودۆختان جێگیر بوو، ئەگەر باری تەندروستیتان خراپ نەبووبوو، ئەگەر نیشانەکانتان سووک بوو، ئەگەر دڵنیاش بوون کۆرۆنایە، ئەمە قسەی ئەمە دوایین قسەی چاودێرانی چارەسەری کۆرۆنایە لە سلێمانی، بە تەنانەت بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانیش وا دەڵێ، من بۆیە زیاتر نموونەکان بە سلێمانی دێنمەوە کە خۆم لێرە ئاگادارم بەڕاستی، دەڵێن ئەگەر پێویستان نەبوو مەیەنە نەخۆشخانە. واتە بە پێچەوانەی ئەو پڕوپاگەندەیەی کە بڵاو دەکرێتەوە دەوترێ هەر بڕۆیتە نەخۆشخانە ئەگەر لوتت شکابێ ئەگەر قاچت شکابێ دەتکەن بە کۆڕۆنا. من بە هاوڵاتیانی خۆشەویست دەڵێم سەرێک لە نەخۆشخانەکانی کۆڕۆنا بدەن بزانن کێی تێدایە قاچی شکابێ کێی تێدایە دەستی شکابێ و کردبێتیان بە کۆڕۆنا. ڕەنگە زۆرینەی کەناڵەکان لە سەرەتاوە دەگوترا ڕێگە نادرێ کەناڵەکان بڕۆنە نەخۆشخانەکانی کۆڕۆنا بەڵام ئێستا زۆرینەی کەناڵەکان بەم کەناڵەی خۆشمانەوە کە من ئێستا قسەی تێدا دەکەم کەناڵی پەیام سەردانی یەکێک لە نەخۆشخانەکانی کۆڕۆنایان کردووە و دەبینن بارودۆخەکە چۆنە وە من لێرەوە وەک پزیشکێک من وەک حکومەت پێتان ناڵێم دەزانم هاوڵاتیان بەهۆی کۆمەڵێک هۆکاری سیاسیەوە کە من ئیشی من نیە لێرەیا قسەی لەسەر بکەم تا ڕادەیەک نیگەران بوون لە حکومەت نیگەران بوون لە قسەکانی حکومەت و متمانەیان بە هیچ بڕیار و هەواڵێکی حکومەت نەماوە بەڵام من لێرەوە وەک پزیشکێک و بە ئاگادار بوون لە پزیشکانی هاوپیشەم لە نەخۆشخانەکانی کۆڕۆنا بە تەندروستکارانی بەڕێز ئاگادارم کە دۆخی نەخۆشخانەکانی کۆڕۆنا من دەڵێم لە سلێمانی چونکە لە ڕاستیدا ئاگاداری هەولێر نیم بەداخەوە خراپە جێگا نەماوە چونکە ژمارەی توشبوان زیاد بووە خۆشەویستان ڕەنگە بڵێن بۆچی لە ئێستادا کەسانێکی زۆر داخڵ بە نەخۆشخانەکان دەکرێن هۆکارەکەشی لەبەر چییە لەبەر ئەوەیە ژمارەی توشبوو زۆرە ئەگەر سەرنج بدەین ئێستایش هەمان قسە دەکەینەوە بەپێی داتا جیهانیەکان و هەمان کۆرۆنایشە لە هەرێمی کوردستان 80 لە سەدی نەخۆشانی کۆرۆنا یاخود نیشانەیان نییە یاخود چەند نیشانەیەکی زۆر سووکیان دەبێت کە پێویستیان بە دەرمان یاخود با بڵێین نەخۆشخانە نابێت بەڵام 20% یان ڕەنگە نیشانەیان ببێت یاخود نیشانەکانیان قورس بێت، 4%، 5%، 6%، بەپێی هەندێک توێژینەوە دەوترێت 7 لە سەدی نەخۆشەکان نیشانەکانیان قورسە پێویست دەکات لە نەخۆشخانە داغڵ بکرێن و هەندێکیش لەو 7% و شەشە بەداخەوە وەفات دەکەن دەمرن بەهۆی نەخۆشیەکەوە. جا مەسەلەی مردن بەهۆی نەخۆشیەکەوە بابەتێکی فراوانە کە تەنها بە تەنگەنەفەسی نییە، ئێمە دەزانین کە کۆرۆنا بە شێوەیەکی گشتی کار لە سیەکان دەکات و تەنگەنەفەسمان دەکات، بەڵام خۆشەویستان زانیاریە پزیشکیەکان پێمان دەڵێن کۆرۆنا تەنها بە هەوکردنی سیەکان بەوەی کە دەوترێ RDS توندبوونی هەناسەدان نامانکوژێ، بە هەندێ هۆکاری دیکە دەمانکوژێ. بۆ نموونە دەرکەوتووە کۆرۆنا دەبێتە هۆی خەستبوونەوەی خوێن، واتە خوێن لە ئاستی پێشووتری زیاتر خەست دەبێتەوە، کە خوێن زیاتر خەست بوویەوە دەبێتە هۆی ئەوەی کە مەترسی دروستبوونی کڵۆی خوێن، تۆپەڵی خوێن لە ناو خوێندا زیاتر ببێت. پاشان ئەمەش دەبێتە هۆی مەترسی زیادبوونی مەترسی جەڵدە، واتە دەگونجێ من تووشی کۆرۆنا ببم، کۆرۆناکە کار لە سیەکانم نەکات بەو دەرەجەیە، بەڵام خە بەهۆی خەستبوونەوەی خوێنەوە تووشی جەڵدەی دڵ، تووشی جەڵدەی مێشک ببم، کە ڕاستە من بە جەڵدە دەمرم، بەڵام هۆکارەکەی کۆرۆنایە، کە ئەمەش بابەتێکی وردی پزیشکییە، هیچ کەسێک ناتوانێت قسەی لەسەر بکات، تەنها ئەو پزیشکانە نەبێت کە لە نزیکەوە ئاگاداری بارودۆخی نەخۆشەکانن. خۆشەویستان ئێستا بۆ قسەکردن لەسەر ئەو ڕێکارانەی کە پێویستە هەریەکە لە ئێمە بیگرێتە بەر، چ لە ماڵەوە چ لە نەخۆشخانەکان، هەروەها بۆ قسەکردن لەسەر دوایین پێشهات و زانیارییەکان سەبارەت بە چارەسەرەکان و ڤاکسینەکان کە دۆزراوەتەوە بۆ کۆرۆنا، میوانێکم دەبێت لە هەولێرەوە. زۆر لە هاوڵاتیەکان دەپرسن ئایا ئێستا کۆرۆنا لە ڕووی چارەسەریەوە گەشتووە بە چی؟ ئایا چارەسەری دۆزراوەتەوە یاخود نا؟ ئەی ئەو هەڵایە چی بوو کە دروست بوو دەیانگوت لە بەریتانیا دەرمانێک دۆزراوەتەوە و چارەسەری کۆرۆنا دەکات؟ ئایا ئەم دەرمانە نوێیە یا پێشتر بەکار هاتووە؟ ئەم دەرمانە چۆن کار دەکاتە سەر کۆرۆنا؟ هەروەها بزانین ئایا بە بەردەوامی هەوڵی دروستکردنی ڤاکسین دەدرێ؟ ئایا ئێمەی وەکو هاوڵاتی دڵمان خۆش بێ بەوەی کە ئایا ڤاکسینێک بەڕێوەیە کە بتوانێت ڕێگریمان لێ بکا بۆ توشبوون بە کۆرۆنا یاخود نا؟ بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر عیسا عەبدولڕەحمانمان کردووە، پزیشکی دەرمانساز لە هەولێرەوە لە ستۆدیۆکانمان ڕاستەوخۆ لەگەڵمانە. کاک دکتۆر عیسا سڵاوت لێبێ. سڵاو، زۆر سوپاس بۆ ئێوە. دکتۆر گیان زۆر سوپاس بۆ ئامادەبوونت. سەرەتا. وەک پێشەکی ئەمەوێ بزانم ئایا بارودۆخی کۆرۆنا لە هەولێر چۆنە؟ دکتۆر بەڵێ ئەمەوێ سەرەتا بپرسم سپاس بۆ بەرنامەکەتان دەستان خۆش بێ سپاس دەست خۆش کاک دکتۆر گیان سوپاس بۆ بەرنامەکانت دەستت خۆش بێ بۆ ڕێنمایە تەندروستیەکان بە بەردەوامی و و هۆشیارکردنەوەی هاونیشتیمانیان لە چۆنیەتی جێبەجێکردنی ڕێنمایە تەندروستیەکان و وەرگرتنی زانیاری تایبەت بە کۆرۆنا کە پرسێکی بەڕاستی پرسێکی نیشتیمانیە پرسێکی هەستیارە پێویستە لە ناوەندی زۆر باوەڕپێکراو لە خەڵکی پسپۆڕ لە سەرچاوەی جیهانی باوەڕپێکراو زانیاریەکان وەربگرن، نابێت زانیاریەکان لە هەموو کەسێک لە هەموو شتێک وەربگیرێن بە تایبەتی لە بوارەکەی ئێمەدا بواری پزیشکی کە وەک ئاماژەم پێدا بوارێکی هەستیارە چ لە بابەتی چۆنیەتی نەخۆشیەکە، کوشندەیی نەخۆشیەکە، ئامارەکان، هەروەها ڕاستی و دروستی نەخۆشیەکە، ڕاستی و دروستی ڤایرۆسەکە، هەروەها لە بابەتی دەرمان لە زۆر page، لە زۆر وێبسایت، لە تۆڕە کۆمەڵایەتیەکان بابەتی ناڕاست، زانیاری ناڕاست بڵاو دەکرێنەوە، پێویستە هاونیشتیمانیان هۆشیار بکرێنەوە. من لێرەوە زۆر سوپاسی جەنابت دەکەم کە دەورێکی باشت هەبووە لەو بوارەدا. بە نسبەت هەولێرەوە خۆشبەختانە هەولێر کەیسەکان ڕۆژانە تۆمارەکرێن، بەداخەوە کەیس هەیە بەڵام لەژێر کۆنترۆڵدایە، ژمارەی چاکبوونەوە زۆرە، ژمارەی تووشبوون کەمترە و پێویستە هاونیشتیمانیان پابەندی ڕێنماییە تەندروستییەکان بن. ئێمە لە ئێستادا لە قۆناغێکداین کە ڤایرۆسەکە لەناو کۆمەڵگەدایە، هەموو کەسێک جێگەی گومانە، بۆیە پێویستە پابەندی ڕێنمایە تەندروستییەکان بن، بەرکەوتنی کۆمەڵایەتی کەم بکەنەوە، هەندێک خووی کۆمەڵایەتی وەکو تۆقەکردن، ماچکردن ئەگەر ئەگەر قەد هینی نەکەن یانی کۆتایشی پێ نەهێنن ئەو ماوەیە کەمی بکەنەوە نەیکەن و ئەگەر تۆقەشەکەن دەست بشۆن و زوو زوو دەست بشۆن، دەستکێش ببەستن، ماسک ببەستن و ئەتوانین لە داهاتوویەکی نزیکدا دوای ئەوەی کە ڤاکسین دێت، دوای ئەوەی چارەسەرێکی بنەڕەتی ئەدۆزرێتەوە، بتوانین قوربانیانمان کەم کەینەوە و تووشبووانمان کەم کەینەوە. بەڵێ. زۆر باشە دکتۆر عیسا، جەنابت کە پزیشکی دەرمانسازی و بەڕاستی پسپۆڕی بوارەکەی جەنابتە، لە ئێستادا بارودۆخی دۆزینەوەی چارەسەر یاخود با بڵێین ڤاکسین بەدەر لە چارەسەر بۆ کۆرۆنا گەشتۆتە کوێ؟ بۆ ئەوەی هاوڵاتیان بابەتەکە تێکەڵ نەکەن حەزەکەم سەرەتا لێت بپرسم جیاوازی ڤاکسین لەگەڵ چارەسەر یا با بڵێین دەرمان چییە بۆ ئەوەی لای هاوڵاتیانی خۆشەویست ڕوون بێ کە دەوترێ ڤاکسین مانای نییە کە دەرمانێکە دۆزرێتەوە و چارەسەرەکری ئەگەر جەنابت جیاوازێکی کورتی نێوان دەرمان یاخود دەرمان و ڤاکسین بۆ هاوڵاتیان بکەی پاشان پێمان بڵێی ئایا دۆخی دۆزینەوەی دەرمان و ڤاکسین بۆ کۆرۆنا گەشتووە بە کوێ؟ بەڵێ بۆ خۆی دەرمان بۆ چارەسەرکردنی نەخۆشی بەکاردەهێندرێ، بۆ دەستنیشانکردنی نەخۆشی بەکاردەهێندرێ و بۆ ڕێگریکردن لە نەخۆشیش بەکارەهێندرێ. ئەگەر ئێمە بێین ئەوە مانا گشتیەکەی دەرمانە، بەڵام ئەگەر بێت و ئێمە بێین ڤاکسین وەرگرین وەک نموونە، ڤاکسین تەنها بۆ ڕێگریکردن لە تووشبوون بە نەخۆشی، نەخۆشیەکی گوازراوە بەکاردێندرێ وەکو نەخۆشیەکی بەکتریایی وەک سیل یان نەخۆشیەکی ڤایرۆسی وەکو ئەنفلۆنزا و سورێژە و ئەمانە و لە ئێستاشدا بابەتی کۆرۆنا کە نەخۆشیەکی ڤایرۆسیە. ئەمە پێناسەی دەرمان و پێناسەی ڤاکسینە. واتە پێویستە خەڵک جیاوازی بکا لەوەی کە چارەسەر واتە چارەسەرکردنی نەخۆشی، بەڵام ڤاکسین بۆ ڕێگریکردن لە نەخۆشی بەکاردێندرێت. چارەسەر ئەدرێتە ئەو کەسانەی کەوا تووشی نەخۆشیەکە بوون، نەخۆشن. ڤاکسین ئەدرێتە ئەو کەسانەی کە ساغ و سەڵامەتن، هەتا ئێستا تووشی نەخۆشیەکە نەبوون، ڤاکسینیان پێدرێت تاوەکو تووشی نەخۆشیەکە نەبن. ئەوە دوو شتی زۆر جیاوازن، بەڵام بە ڕای من، بە تێگەشتنی من ڤاکسینیش هەر دەرمانە، بەڵام یانی دەرمان وەک ئاماژەم پێدا بۆ دەستنیشانکردنی نەخۆشی، بۆ ڕێگریکردن لە نەخۆشی، بۆ چارەسەرکردنی نەخۆشی بەکارئەهێندرێ. واتە ڤاکسین therapeutic نییە، واتە چارەسەر نییە، زۆر باشە، واتە ڤاکسینیش prophylaxis ە، ڕێگرییەکە لە بەشێکە لە دەرمان، بەڵام بەڵام تەنها توانای ڕێگریکردن لە نەخۆشی هەیە، دوو تواناکەی دیکەی نییە. بەڵێ بەڵێ بالضبط بەو شێوەیە. زۆر باشە دکتۆر عیسا، لە ئێستادا با سەرەتا لە چارەسەرەوە دەست پێ بکەین، ئایا. دۆزینەوەی چارەسەر بۆ کۆرۆنا گەشتووە بە کوێ و ئایا هەندێ چارەسەر کە باس دەکرێن تا چ ڕادەیەک دەوریان هەیە یاخود با بڵێین تا چ ڕادەیەک بنەمای زانستی پشتپێبەستراویان لە پشتەوەیە کە بەکاربێن بۆ چارەسەرکردنی نەخۆشیەکانی کۆرۆنا بە نمونە کۆمەڵێک دەرمانی زۆر باس دەکرێت لەوانە تازەترینیان دیکسامیسازۆنە کە لە توێژینەوەکانی بەریتانیا زانکۆی ئۆکسفۆرد دەرکەوتووە کە لە حاڵەتەکانی کۆتاییە دەورێکی باشی هەیە بۆ چارەسەرکردنی نەخۆشانی کۆرۆنا. بەڵێ، بە نسبەت دەرمانەوە ئێستا ئێمە لە قۆناغێکداین کە پێی دەگوترێ لە قۆناغێکی لە ناکاوداین، واتە ئەمە لە بارێکی emergency داین. دی لە باری emergency دا کۆمەڵێک دەرمان بەکارەهێندرێ کە پێشتر بەکار نەهێندراون بۆ نەخۆشییەکی دیاریکراو. چۆن؟ ئەگەر بێت و باشتر ڕوونی بکەمەوە، ئێمە لە ئێستادا بەهۆی کۆرۆناوە کە ڤایرۆسێکە کتوپڕ دەرکەوتووە، مرۆڤ تووشی نەخۆشییەکە، تووشی نەخۆشییەکی سییەکانیەکە و کۆمەڵێک ئەندامی دیکەی لەشەگرێتەوە، کۆمەڵێک لێکەوتەی خراپی ئەبێ و بۆ هەندێک کەسیش کوشندەیە. ئێمە لە ئێستادا و پێشتر ئەو نەخۆشیە نەبووە، پێشتر ئەو ڤایرۆسە نەبووە و لە ئێستادا کە ئێمە لە دۆخێکداین کە دۆخێکی لەناکاو و پێشتر ئەو نەخۆشیەمان نەبووە، کەواتە هیچ دەرمانێکمان نییە تایبەتمەند بێ بەو نەخۆشییە کە چارەسەری ئەو نەخۆشیە بکا و لە هەمان کاتدا هیچ ڤاکسینێک، پێکوتەیەکمان لەبەردەست نییە کە ئێمە بتوانین لە خەڵکی بدەین تاکو بیانپارێزین لەوەی تووشی نەخۆشیە ڤایرۆسیەکە نەبن. کەواتە توێژەران، زانایان، پزیشکان هاتوون هەم لە تاقیگەدا هەمیش لەسەر مرۆڤ ئەو دەرمانانە بەکاردێنن کە ئەتوانن بە شێوەیەک لە شێوەکان ماکەکانی نەخۆشیەکە، کاریگەرییەکانی نەخۆشیەکە لەسەر مرۆڤ کەم کەنەوە. بە نموونە ئەو دەرمانەی کە لە بەریتانیا ئەو دوایانە کاریگەرییەکەی دۆزرایەوە، چونکە ئێمە دەبێ بەڕاستی لە مەجالی دەرماندا و لە مەجالی طبدا هەموو مەجالەکانی دیکەشدا ئەبێ زۆر وریای بەکارهێنانی دەستەواژەی زمانەوانی بین. کاتێک کە ئەڵێی دۆزینەوەی دەرمانێک فەرقی هەیە وەک لەوەی بڵێی دۆزینەوەی کاریگەری دەرمانێک. لە ئێستادا دیگزامیتازۆن دەرمانێکە هەیە و پێشتریش هەبووە و بەکاریشێندرا و دەرمانێکی زۆر کاریگەریشە بۆ زۆرێک لە نەخۆشییەکان، ئەو ئەو نەخۆشیانەی کە پەیوەستن بە هەوکردن و بە هەستیارییەوە و لە ئێستادا بەکاردەهێندرێت بۆ نەخۆشی ڤایرۆسی کۆرۆناینێ کە تووشی هەوکردنی سیەکان کە مرۆڤ تووشی هەوکردنی سیەکانەکە ئەوە دۆزینەوەی دەرمانەکە نییە و دۆزینەوەی کاریگەری دەرمانەکەیە بۆ نەخۆشییەکی دیاریکراو. واتە دیگزامیتازۆن لە ئێستادا کاریگەرییەکەی دژی لێکەوتەکانی نەخۆشیە ڤایرۆسەکە دۆزراوەتەوە. چۆن؟ یەک لە لێکەوتەکانی نەخۆشیە. بەڵێ، بەڵێ. یەک لە لێکەوتەکانی نەخۆشیە ڤایرۆسیەکە، نەخۆشی ڤایرۆسی کۆرۆنای نوێ، کۆڤید 19، یەک لە لێکەوتەکانی زیادبوونی مەناعەی لەشە، زیادبوونی بەرگری لەشە بە شێوەیەک کە لە بارە ئاساییەکەی ئەچێتە دەرەوە، چوارچێوەیەکی نائاسایی وەرەگرێ، پێی دەڵێن گەردەلوولی سایتۆکاینەکان یان دیاردەی سایتۆکاینی، ئەو کۆنیشانەیە کاتێک ڕوو ئەدا کەوا ئەو تووشبووانەی کە زۆر بە سەختی تووشی نەخۆشیەکە ئەبن بەرگری لەشیان بە شێوەیەک کاردانەوەیە بێ کە نێوەندگیریە هەوییەکان وەکو سایتۆکاینەکان زۆر زیاتر لە باری ئاسایی دەردرێن، ئەو نێوەندگیریە هەوییانە هێرش ئەکەنە سەر خانە ئاساییەکانی لەش، هێرش ئەکەنە سەر سییەکان، سەر ئەندامەکانی دیکەی لەشیش، ئەمەش دەبێتە هۆی چی؟ دەبێتە هۆی پەککەوتنی سیستمی هەناسەدان و و پەککەوتنی ئەندامەکانی دیکەی لەش. زۆر باشە دکتۆر ئەیسا. دیگزامیتازۆن لێرە دێ چ دەکا؟ لێرە دێ ئەو ئەو دیاردەیە کەمەکاتەوە، بەرگری لەش دادەبەزێنێ، ئەمەیە کاریگەری دەرمانەکە کە بۆ چارەسەرکردنی کۆرۆنا بەکاردێنرێ، واتە لە بنچینەدا دەرمانەکە بەرگری لەش دادەبەزێنێ، وەکو دژە هەوکردن مامەڵە دەکا، ئەگەر نا دەرمانەکە دژە کۆرۆنا نییە، دژە ڤایرۆس نییە. بەڵێ. زۆر باشە ئێستا زۆر بە جوانی ڕوونت کردەوە کە دەرمانەکە هەم پێشتر هەبووە هەم دەرمانەکە بۆ زۆر نەخۆشی دیکە بەکاردێ و تەنها لە بارودۆخە سەختەکانی کۆرۆنادا بەکاردێ کاتێ هێرشی پێچەوانی سیستەمی بەرگری و گەردەلولی سایتۆکاینەکان دەست پێ دەکات و دەبێتە هۆی پەککەوتنی سیەکان لەم کاتەدا دەرمانەکە ئەویش لە ژێر ڕێنمایی پسپۆڕانی بوارەکەدا پێویستە بەکاربهێنرێ. هەندێ هاوڵاتی بە بینینی، وەک جەنابت فەرمووت، دەستەواژەکان هەڵەن، کاتێ پەیجێک، کاتێ کەناڵێکی ڕاگەیاندن بڵاوی دەکاتەوە دەگوترێ چارەسەری کۆرۆنا دۆزرایەوە، لەبەر ئەمە لە قۆناغەکانی سەرەتادایە، یا تووش نەبووە، یاخود تووش بووە و هەندێ نیشانەی. زۆر سادەی هەیە لە ماڵەوەیە خۆی دەرزی دیکسا بەکاردێنێ. تۆ وەک پزیشکێکی دەرمانساز ڕێنمایی چیە بۆ ئەو کەسانە کە دەزانیت دەرزی دیکسامیسازۆن لە سەرەتادا بەرگری دادەبەزێنێ، ئێمە کاتێ پێویستمانە بۆ کۆرۆنا لێکەوتەکەی کەم بکاتەوە، کاتێ بارودۆخی نەخۆشەکە سەختە و هێرشی سایتۆکاینەکان دەست پێدەکا لەم کاتەدا پێویستە ڕابگیرێ تاوەکو خانەکانی سییەکان تێکنەشکێنێ و هەناسەدان پەکنەخا. ئایا بەکارهێنانی ئەو دەرمانەی کە لە بەریتانیا دۆزراوەتەوە سەربەخۆ لەلایەن هاوڵاتیانەوە لە ماڵەوە پێش ئەوەی بگەنە قۆناغێکی مەترسیداری نەخۆشیەکە دروستە یاخود نا؟ بەڵێ بێگومان دروست نییە بە هیچ جۆرێک خەڵک لە خۆیەوە دەرمانە بەکاربهێنێ و بە هیچ جۆرێکیش دروست نییە و زانستی نییە بە پێی ئەو ئەنجامە سەرەتاییانەی کە لە توێژینەوەکە دەستمان کەوتووە کە زانکۆی ئۆکسفۆرد کە تیمێکی پزیشکی زانکۆی ئۆکسفۆرد ئەنجامیان داوە چۆن ئەوانەی کەوا تووشی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنای نوێ بوون بە پلەی مامناوەند بە پلەی سادە واتە بە سادەیی تووشی هەوکردنە ڤایرۆسیەکە بوون پێویست ناکات دەرمانەکە بەکاربهێنن چونکە وەک گوتم دەرمانەکە دژە ڤایرۆس نییە دەرمانەکە لە کاتێک بەکاردەهێنرێ کەوا هێرشی سایتۆکاینەکان دەست پێکا کاتێک کەوا بەرگری لەش هێرش ئەکاتە سەر خانە ئاساییەکان ئەو کاتەش دۆخێکە کەوا تووشبوو لە دۆخێکی سەختدایە واتە دەرمانەکە کاریگەری هەیە لەو کاتانەی کە تووشبووی کۆرۆنا لە بارێکی سەختدایە، لە دۆخێکی سەختدایە، ئەوە یەک. دوو، ئەو دەرمانە ئەنجامەکانی سەرەتایین، واتە ئەنجامەکان لە قۆناغێکی سەرەتادان، لەسەر 2000 تووشبووی کۆرۆنا ئەنجام دراوە، 2000 تووشبووی کۆرۆنا لە بەریتانیا لە وڵاتێکی دیاریکراو کە بەریتانیایە 2000 تووشبووی سەخت بەراورد پێکراون بە 4000 تووشبوو کە دەرمانەکەیان پێ نەدرا واتە لەسەر 6000 کەس دەرمانەکە واتە توێژینەوەکە ئەنجام دراوە 2000 کەس دەرمانەکەیان وەرگتووە 4000 کەس دەرمانەکەیان وەرنەگرتووە و بەراوردێکراوە و ئەنجامی باشی بەدەست هێناوە ئێمە خۆشحاڵین بەو ئەنجامانە بەڵام ئەبێ بزانین ئەنجامەکان سەرەتایین ئەبێ چاوەڕێی ئەنجامی دیکە بکەین بۆیە پێویستە هاونیشتیمانیان بەبێ ڕێنمایی پزیشکی ئەو دەرمانە بەکارنەیەنن، نە بە شێوەی حەب، نە بە شێوەی شڕوب، نە بە شێوەی دەرزی. هەروەها یاریدەدەرانی پزیشکیش پێویستە لە ئێستادا ئەو دەرمانە ڕابگرن، چونکە بەکارهێنانی ئەو دەرمانە بۆ هەر حاڵەتێکی پەتایی لە ئێستادا ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی دواخستنی نیشانەکان. بۆیە لە ئێستادا دیگزامیتازۆن بۆ کۆرۆنا تەنها پێویستە لە دۆخی سەختی نەخۆشیەکە بەکاربهێندرێت. ئەگەر نا کاریگەری لاوەکی زۆر مەترسیدار دروست دەکات. زۆر باشە دکتۆر عیسا بەدەر لە دیکسامیسازۆن چ چارەسەرێکی دیکە لە ئێستادا دەنگۆی باشی لەسەرەکە جێگای ئومێدی خەڵک بێ کە ئەم چارەسەرە پێ بگات و دەورێکی باشی هەبێ لە چارەسەرکردنی نەخۆشانی کۆرۆنادا بە نمونە باز لە رووسیا دەکرێت کە لە چارەسەرێکدا یاخود پێم وابێ دەرمانەکەش بە هەمان شێوە تازە نییە پێشتر بەکار هاتووە و دژە ڤایرۆسە گەشتووەتە قۆناغێکی باش، یاخود با بڵێین بە کورتی چ چارەسەرێکی دیکە لە چ وڵاتێکەوە لە بەرەوپێشچووندایە تاوەکو ببێتە هۆی ئەوەی لە داهاتوویەکی نزیکدا بەکاربێ بۆ نەخۆشەکانی کۆرۆنا؟ بەڵێ لە ئێستادا دوو دەرمانی دژە ڤایرۆسی زۆر گرنگ یەکێکیان لە ڕووسیا و ئەوی دیکەشیان لە ئەمریکا زۆر برەوی پێدەدرێت تەبان ئەو دوو دەرمانە پێشتر لە چینیش بەکارهاتن و چین تاقی کردوونەتەوە بەو مانای نییە کە ئەڵێم لە ڕووسیا و ئەمریکاوە تا لەو دوو وڵاتە دۆزرابنەوە بە نمونە دەرمانی فاڤی پیراڤیر یەک و دەرمانی ڕێمدیسیڤیر دووەمیان ئەو دوو دەرمانە دەرمانی زۆر گرنگی دژە کۆرۆنان و لە لە کاتی ئەزموونکردنیان لەسەر تووشبووانی کۆرۆنادا کە بە سەختی تووشی نەخۆشیە ڤایرۆسیەکە بوون، کاریگەری باشیان هەبوو و ماوەی مانەوە لە نەخۆشخانە ماوەی مانەوەیان لە نەخۆشخانە کەم کردووەتەوە. واتە نەخۆشێک گەر بێت و 15 ڕۆژ لە نەخۆشخانە مابێتەوە، ئەم دەرمانە کە بەکارهاتووە ماوەکەی کەم کردووەتەوە بۆ 10 ڕۆژ بۆ 11 ڕۆژ. دەرمانی فاڤیپیراڤیر کە یەک لە دەرمانە گرنگەکانی دژە کۆرۆنایە و لە چین ئەنجامی زۆر باشی هەبووە و لە هیندستانیش بەکارهاتوو ئەنجامی باشی هەبووە و لە ڕووسیاش ئەو دوایانە وەزارەتی تەندروستی لە یەکی شەشی ئەمساڵ پەسەندی کرد لە کاتێک کە توێژینەوەی ئەنجامدا لەسەر چەند توشبوویەکی سەخت کە کاریگەرییەکی زۆر باشی هەبوو و توانی سەرکەوتنێکی زۆر باش بەدەست بهێنێت لە چارەسەرکردنی نەخۆشیە ڤایرۆسیەکەدا. و لە ئێستادا. ئەو دەرمانە کە جێی خۆشحاڵییە، وەزارەتی تەندروستی عێراق ڕایگەیاند کە ئێمە ئامادەکارییەکەین بۆی ئەو دەرمانە بە شێوەی ماددەی خام وەربگرین لە ڕووسیا و خۆمان لە لە کارگەکانی دروستکردنی دەرماندا جارێکی دی دایبڕێژینەوە دروستی بکەینەوە. واتە بەو نزیکانە ئەو دەرمانە ئەگاتە عێراقیش و لە نەخۆشخانەکانی عێراقیش بەردەستە بێت بۆ چارەسەرکردنی تووشبووانی کۆرۆنا کە ئەمە جێی خۆشحاڵییە چونکە ئەو دەرمانە دەرمانێکی زۆر کاریگەرە. دووەمینیان دەرمانی ڕێمدیسیڤیرە کە لە ئەمریکا ڕێگەپێدانی لەناکاوی بۆ بەکارهێنانی چارەسەرکردنی تووشبووانی کۆرۆنا پێدراوە. ئەو دەرمانە دەرمانێکی زۆر کاریگەرە و توانیویەتی ماوەی مانەوە لە نەخۆشخانە کەم کاتەوە بەهۆی نەخۆشیەکەوە. ئەمەش بە شێوەی دەرزی لە خوێنهێنەر دەدرێ، بەڵام بەداخەوە ئەو دەرمانە دەستکەوتنی قورسە و دەرمانێکی دەگمەنە لە کەم وڵات بەکارەهێندرێ. ئێمە هیواخوازین ئەو دەرمانە بگاتە عێراق، بەڵام پێشبینی ناکەم بەو زوانە بگاتە عێراق، چونکە وەک گوتم دەرمانەکە دەستکەوتنی زەحمەتە و لە ئێستاشدا چاوێکی زۆر لەسەر ئەو دەرمانەیە، چونکە خۆت ئەزانی کەوا توشبوویەکی زۆر لە جیهان هەیە و ڕۆژ بە ڕۆژی ژمارەکان بەرزەبنەوە، بۆیە زۆربەی زۆری وڵاتان، وڵاتە گەورەکان ئامادەکاریەکەن بۆ ئەوەی دەرمانەکە وەربگرن، دەرمانەکە بەرهەم بێنن و تەنها بەشی وڵاتەکەی خۆیانیان بکە. ئەوەی مەسەل لە دۆخێکدا نین کەوا کۆمپانیاکانمان بتوانن دەرمان بۆ هەموو جیهان دابین بکەن، بۆیە پێشبینی یەکەم تەنها فاڤیپیراڤیر بگاتە عێراق بەو نزیکانە، بەڵام ڕێمدیسیڤیر باوەڕ ناکەم بەو نزیکانە بگاتە عێراق. بەڵێ. زۆر باشە دکتۆر عیسا دەگەڕێمەوە لات، خۆشەویستان دوای ناوبڕێکی کورت و دێنەوە لاتان. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان بەردەوامین لەگەڵتان دەگەڕێمەوە لای میوانەکەم لە هەولێرەوە دکتۆر عیسا ئەگەر بە شێوەیەکی گشتی بابەتێک مابێتەوە لە دۆزینەوەی چارەسەرەکان بۆ کۆرۆنا پێم خۆشە باسی بکەی ئەگەر نەماوەتەوە با قسەیەک لەسەر دۆزینەوەی ڤاکسین بکەین کە ئایا تا ئێستا دۆزراوەتەوە یاخود ناوە هیچ هیوایەک هەیە دۆزرابێتەوە؟ بەڵێ پەیوەست بە بابەتی دەرمانەوە بەو کۆتاییانە لەو چەند ڕۆژەی ڕابردوودا دامەزراوەی خۆراک و دەرمانی ئەمریکا دەرمانی هایدرۆکسی کلۆرۆکوین و دەرمانی کلۆرۆکوینی وەکو چارەسەرێکی خراپ بۆ نەخۆشی ڤایرۆسی کۆرۆنای نوێ ناوزەند کرد، گوتی بەپێی چەند توێژینەوەیەک، بەپێی چەند بەڵگەیەک کەوا ئەو دەرمانانە کاریگەرییان لە پلاسیبۆ زیاتر نییە، واتە کاریگەرییان نییە لە چارەسەرکردنی نەخۆشیەکە، لە کاتێکدا کاریگەرییە خراپەکانیان زۆرە بە شێوەیەک کەوا دکتۆر ئەو دەرمانانە ناڕێکی لێدانی دروست دەکەن و دەبنە هۆی ترەمپ زوو پۆستی دەکرد لە page ی خۆیەوە وانە؟ سەرۆکی ئەمریکا زوو زوو پۆستی ئەکرد و باسی بەڵێ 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 و ترەمپ تەنانەت بەڵێ پزیشکان بە بەردەوامی ئاماژەیان دەدا بەوەی کەوا هایدرۆکسیکلۆرۆکوین و کلۆرۆکوین پێویستە لە ژێر ڕێنمایی پزیشکیدا بۆ تووشبووانی سەخت بەکاربهێندرێن و لە کۆتایی مانگی سێدا دامەزراوەی خۆراک و دەرمانی ئەمریکا ڕێگەپێدانی لەناکاوی بەکارهێنانی ئەو دوو دەرمانەی دا بۆ تووشبووانی سەخت، بەڵام ترەمپ ئاماژەی دا کەوا ئەو ئەو دەرمانە وەکو prophylaxis بۆ پاراستن لە تووشبوون بە کۆرۆنا، واتا بۆ ئەوەی تووشی ڤایرۆسەکە نەبێت ئەو دەرمانەی بەکارهێناوە، ئەوەش پێچەوانەی ڕێنماییە تەندروستییەکانە، پێچەوانەی ڕێنماییە پزیشکییەکانە. بۆیە لە ئێستادا دەرمانی هایدرۆکسی کلۆرۆکوین و کلۆرۆکوین بەپێی دوایین توێژینەوە دوو دەرمانن کار ناکەن و کاریگەر نین دژی نەخۆشیە ڤایرۆسییەکە و بەداخەوە لە ئێستادا لە ناو پرۆتۆکۆڵی چارەسەرکردنی وەزارەتی تەندروستی کوردستان و عێراقدا ماون، هیوادارم بەو زوانە دەربهێندرێن بەدیلی دیکە دابندرێ بۆ چارەسەرکردنی تووشبووان. زۆر باشە دکتۆر عیسا، هێندەی من ئاگادار بم دوو ڕۆژ پێش ئێستا لە بەڕێز پزیشکێکی سەرپەرشتیاری چارەسەرکردنی نەخۆشی کۆرۆنا لە سلێمانی ئێمە بۆ بڵاوی کردەوە بۆ تایبەت بە پزیشکان ئاگادار بووم کە. لە بەشی not recommended hydroxychloroquine و chloroquine ی دانابوو واتە بەو پێیە بێ قسەکەی جەنابت کە داوا دەکەی دەربهێنرێ لە پرۆتۆکۆلی چارەسەر لە هەرێمی کوردستان بەو پێیە بێ دەرهێنراوە تا ڕادەیەک چونکە من ئاگادار بووم ئەو پزیشکە بەڕێزەی کە سەرپەرشتیاری چارەسەرکردنی نەخۆشەکانە بۆ پزیشکانی دیکەی نووسیبوو لەمەودوا hydroxychloroquine لەگەڵ chloroquine not recommended. زۆر باشە دکتۆر عیسا ئەگەر بڕۆینە سەر باسی ڤاکسین ئایا ڤاکسین چی نوێ هەیە لە جیهاندا؟ بەڵێ کاک دکتۆر گیان بە نسبەت hydroxychloroquine و chloroquine ەوە لە ئێستادا لە ناو پرۆتۆکۆڵ ماون هیوادارم بەو زوانە دەربهێندرێن ئەو پزیشکی ئیشێکی زۆر باشی کردووە کەوا ڕێنمونی بەکارهێنانی ئەو دەرمانەی نەداوە بە پزیشکانی چواردەوری خۆی و دەستی خۆش بێ شتێکی زۆر باشی کردووە بۆ پاراستنی سەلامەتی تووشبووان. بە نسبەت ڤاکسینەوە لە ئێستادا ڤاکسین بە پێچەوانەی هەموو پێشبینیەکان ڤاکسین لە قۆناغێکی زۆر زۆر پێشکەوتوودایە. لە ئێستادا 160 ڤاکسین بەرهەم هێنراوە. لەو 160 ڤاکسینە زیاتر لە 10 ڤاکسینیان لە قۆناغێکی باشی تاقیکردنەوە کلینیکیەکاندان، واتە لەسەر مرۆڤ تاقیەکرێنەوە. ڤاکسینی ئەسترازینکا کە هاوبەشە لەگەڵ زانکۆی ئۆکسفۆرد لە قۆناغی سێیەمی تاقیکردنەوە کلینیکیەکاندایە و بەپێی بەپێی قسەی کۆمپانیا ئەسترازینکا بێ لە مانگی نۆ و دە ڤاکسینەکە تەواو دەبێ و خۆشت ئاگاداری لەو ماوانەی ڕابردوودا هاوپەیمانی کوتانی ئەوروپا داوای 400 ملیۆن ژەم ڤاکسینی ئەسترازینکای کرد و بەپێی زانیارییەکانیش بەریتانیا 100 ملیۆنی داوا کردووە و ئەمریکاش 400 ملیۆن ژەمی داوا کردووە ئی ڤاکسینی ئەسترازینکا واتە هێشتا تەواو نەبوو ئەوان داوایان کردووە چونکە ڤاکسینەکە بەپێی ئەنجامە سەرەتایەکان ئەنجامی باشی هەبوو و ئەو ڤاکسینە ئەتوانرێت بە باشی بەرگری لەش دروست بکات دژی ڤایرۆسی کۆرۆنای نوێ بەبێ ئەوەی کاریگەریەکی خراپ لەسەر جەستەی بەکارهێنەر دابنێ و ڤاکسینی مۆدێرناش کە بە هەماهەنگی لەگەڵ پەیمانگای نیشتیمانی ئەمریکا بۆ نەخۆشی هەستەوەریەکان و گوازراوەکان ڤاکسینێکی RNA پەرە پێدەدەن کە ئەو ڤاکسینەش لە ئێستادا لە قۆناغێکی پێشکەوتووی تاقیکردنەوە کلینیکەکاندایە لەسەر مرۆڤ تاقیکرێتەوە لە مانگی حەوت واتا دە ڕۆژ 12 ڕۆژی دیکە ئەو ڤاکسینە ئەچێتە قۆناغی کۆتایی تاقیکردنەوە کلینیکەکان بە بەشداری 30هزار کەس و پێنج ڤاکسینی چینیش بە تایبەتی ڤاکسینەکەی کانسیۆ و ڤاکسینەکەی سینۆڤاک لە ئێستادا لە قۆناغێکی زۆر پێشکەوتووی تاقیکردنەوە کلینیکییەکاندان، ئەو دوانەش پێشبینی دەکرێت لە پێش وەرزی سەرما ئامادە بن و ڤاکسینی ئینۆڤیۆش بە هەمان شێوە لە قۆناغێکی باشدایە و چەند ڤاکسینێکی دیکەشن لە قۆناغی باشدانە و ئەوانە جێگای ئومێدن بەڕاستی چونکە بە کاتێکی زۆر کەم گەیشتنە ئەو پێشکەوتنە کاریگەریشیان هەبوو وەکو گوتم بەرگری لەشیان دروست کردووە بۆ ئەوەی کەەوە ئەو بەرگریە کاتێک کە ڤایرۆسەکە هێرشەکاتە سەر جەستە ئەو بەرگریە هێرش بکاتە سەر ڤایرۆسەکە و ڤایرۆسەکە لە ناو ببا و بەکارهێنەرەکە بپارێزێت لە توشبوون بە کۆرۆنا. زۆر باشە دکتۆر عیسا. جەنابت وەک پزیشکێکی دەرمانساز من وەک ئاگادارم چالاکی باشت لە ڕووی ڕۆشنبیرکردنی هاوڵاتیان هەبووە سەبارەت بە چارەسەرەکان، سەبارەت بە دۆزینەوەی ڤاکسینەکان و هێندەی من ئاگاداری وتەکانی جەنابت بووبم یاخود پۆستەکان لە تۆڕی کۆمەڵایەتی زۆرینەی پۆستەکانت کە چەند مانگێک پێش ئێستا داتدەنا و ئێستا ئەنجامە تازەکان کە دەدۆزرێنەوە تەقریبەن هاوتەریبن و ئەو قسانەی کە پێشتر دەتکرد پێش ئەو پێشبینیانی دەتکرد زۆرینەی هاتوونەتە دی. ئەمەوێ بپرسم جەنابت وەک پزیشکێکی دەرمانساز کە ئاگاداری دۆزینەوەی دەرمان و هەروەها ڤاکسینی بۆ کۆرۆنا، بەڕای جەنابت، بە پێشبینی جەنابت ڤاکسینێکی سەرکەوتوو کە بە فەرمی بە شێوەیەکی جیهانی بەکاربهێنرێت و وەک دەڵێ نەجاتمان بدا لەم بەڵایی کە تووشمان بووە، کەی دەگات؟ بەڵێ بەڵێ. بەڵێ خۆشبەختانە وەک باسم کرد 160 ڤاکسین دروست کراوە دە ڤاکسینیان لەسەر مرۆڤ تاقیەکرێنەوە و چەند ڤاکسینێکیشیان لە قۆناغێکی پێشکەوتووی تاقیکردنەوە کلینیکیەکاندان. بەپێی پێشبینییەکان پێش وەرزی سەرما ڤاکسینی دژە کۆرۆنا ئامادە ئەبێ، بەڵام پرسیارەکە لێرەدا ئەوەیە ئەو ڤاکسینە بە کێ ئەگات؟ واتا بە چ وڵاتێک ئەگات؟ وەکو گوتم ئەوروپا ڤاکسینی ئەسترازینکای دەستەبەر کرد، واتە هەر کاتێک ڤاکسینەکە تەواو ببێت ئەوان ڤاکسینەکەیان پێ دەگات. ئەمریکا بە هەمان شێوە دەستەبەری دەکات، چین دەستەبەری دەکات، بەریتانیا دەستەبەری دەکات و ئێستا ڕووسیا ئامادەکاری دەکات بۆ ئەوەی ڤاکسینی تایبەت بە خۆی بەرهەم بهێنێت بە پێی قسەی پسپۆرانی ئەو بوارە لە وڵاتی ڕووسیا لە پاییزی ئەو ساڵ تەواو دەبێت، واتە ئەو ڕووسیاش دەستەبەری ئەکات و هیندستانیش سەرقاڵی ئەو بابەتەیە. لێرەدا پرسیارەکە ئەوەیە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست چ ئەکەن؟ بە بڕوای من وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست پێویستە هەمەهەنگی یان یەکێتی یان هاوپەیمانی کوتان پێک بهێنن بۆ ئەوەی بتوانن بەیەکەوە پارە کۆ بکەنەوە. ئێستا زۆر وڵات زۆر کۆمپانیا هەیە بە نمونە کۆمپانیای مۆدێرنا ئەوە ئیسرائیل بە پێی زانیاریەکان وەزارەتی تەندروستی ئیسرائیل order ێکی باشی بۆ ڤاکسینەکەی مۆدێرنا کردووە بەڵام وڵاتانی دیکەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەوەیان نەکردووە بۆ بۆ ئەوەیان نەکردووە چونکە زۆر کۆمپانیا هەیە بە دوای پارەدا ئەگەڕێ بە دوای fund دا ئەگەڕێ ئەگەر ئەو کۆمپانیانە fund بکرێن و پارەیان پێ بدرێت توانای بەرهەمێنانی ڤاکسین زیاد دەکەن. ئێستا بۆ نموونە کۆمپانیایەکی وەکو ئەسترازینکا لە چەندین وڵات کارگەی هەیە بۆ دروستکردنی دەرمان و ڤاکسین، هەموو توانای خۆی خستووەتە گەڕ بۆ دروستکردنی ڤاکسین، ئەگەر بێت و پارەی پێ بدرێ بتوانێ کە پارەی لەبەردەست بێت توانێ بەرهەمهێنانی ڤاکسینەکەی زیاد بکا، بەڵام لە ئێستادا ئەو جوڵەیە ئەو ویستە لە ناو وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست نییە. بە بڕوای من پێویستە ئەوە بگاتە ئەو دەوڵەتانە، ئەو وڵاتانەی خۆمان بۆ ئەوەی بتوانن ئەو هاوپەیمانییە پێک بهێنن و تەڵەبی ڤاکسینەکە بکەن بۆی هەر لە کاتی ئامادەبوونیدا داوای بکەن. بە بڕوای من پێش وەرزی سەرما ئامادە ئەبێ یان لە ناو وەرزی سەرمادا ئامادە ئەبێ، بەڵام بەدەستمانەگا یان نا ئەوە پرسیارێکی دیکەیە. ئەوە جووڵەی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست، بڕیار لەسەر ئەوە ئەدا، بەڵام دڵنیابن لەوەی کە بەپێی گوتەی CEO ی واتە بەڕێوبەری جێبەجێکاری کۆمپانیای ئەسترازینکا، ڤاکسینی کۆرۆنا ڤاکسینێکی کاریگەر دەبێ، توانای ئەوەی دەبێ کەوا بەکارهێنەر بۆ ماوەی یەک ساڵ لە تووشبوون بە کۆرۆنا بپارێزێ، بۆیە پێویستە ئێمە بڕوای تەواومان بە زانستی خۆمان، بە زانستی پزیشکی، بە زانستی دەرمانسازی خۆمان هەبێ، بەوەی کە ئێمە ئەتوانین لە ئێستادا، لەو سەردەمەدا، لە سەدەی 21 دا، زانستەکەمان توانای ئەوەی هەیە کە بە خێرایی بتوانێت ڤاکسینێکی باشی کاریگەر دژی ڤایرۆسێک بەرهەم بهێنێت. زۆر باشە دکتۆر عیسا. بابەتێک زۆر باس دەکرێت بەڕاستی جێگای مشت و مڕە، وا دابنێین وەک جەنابت باست کرد وەرزی سەرما ڤاکسینێک دەدۆزرێتەوە ڤاکسینەکە جا دەگاتە دەست کێ یاخود نا ئەمەیان دواتر وەڵام وەردەگرین بەڵام وا دابنێ ڤاکسینێ بە تەواوی سەرکەوتوو دەبێ ئەم ڤاکسینە بەکاردێ بۆ خۆپارێزی لە کۆرۆنا من ڤاکسینەکە وەردەگرم بۆ ماوەی ساڵێک بۆ ماوەی دوو ساڵ یاخود چەند ئەو چەند ساڵی کە دیاریکراوە پارێزراو دەبم لە کۆرۆنا بەڵام ئایا ئەگەر ڤایرۆسی کۆرۆنا mutation بکات یاخود گۆڕانکاری بەسەر خۆیدا بێنێ چونکە هەموومان دەزانین ڤایرۆس دەگونجێ دوای چەند مانگێک یاخود ساڵی بەسەردا ڕۆشت بەپێی کاتێکی دیاریکراو خۆی بگۆڕێت ئایا ئەگەر ڤایرۆسی کۆرۆنا خۆی بگۆڕێت یاخود mutation بکا ئەم هەموو هەوڵ و ماندووبوون و دۆزینەوەی ڤاکسینە یاخود ئەو ڤاکسینەی کە قەرارە پێ بگات و بمانپارێزێ لە کۆرۆنا هیچ دەورێکی دەمێنێت یاخود نا؟ بەڵێ ئەوە لە ئێستادا جێگای مشتومڕی زۆرە ئەو بابەتە کاک دکتۆر بەنمونە ئەنفلۆنزا ڤایرۆسی ئەنفلۆنزا هەر زوو زوو ڤاکسینەکەی update دەکرێتەوە ڤاکسینەکەی دروست دەکرێتەوە هەندێک سەرچاوە دەڵێن ساڵانە ڤاکسینەکە update دەکرێتەوە جارێکی دی دروست دەکرێتەوە بەڵام ڤاکسینی ڤایرۆسی سورێژە measles 6 ساڵە ئەو ڤاکسینە گۆڕانکاری بەسەردا نەهاتووە. ئەم پێم وایە بەپێی ئەو سەرچاوانەی کەوا ئەو سەرچاوە باوەڕپێکراوانەی کەوا باس لە ڤاکسینی دژە کۆرۆنا ئەکەن پێشبینی ناکرێت ڤاکسینەکە کاریگەر کاریگەری خۆی لەدەست بدات بەهۆی گۆڕانکاری لە جیناتی ڤایرۆسەکەوە ڤایرۆسی کۆرۆنا واتە بەهۆی بازدانەوە ڤایرۆسەکە گۆڕانکاریەکی جیناتی بەسەردا بێت پێشبینی ناکرێت کەوا ڤایرۆسەکە ڤاکسینەکە بەهۆی ئەو بازدانەوە کاریگەری لەدەست بدات بۆچی؟ لەبەر دوو هۆکار یەکەمینیان زۆربەی زۆربەی زۆری ئەو ڤاکسینانەی ئێستا بۆ پاراستن لە تووشبوون بە ڤایرۆسی کۆرۆنای نوێ. دروست دەکرێن ئامانجەکەیان پرۆتینە تاجیەکەیە. پرۆتینە تاجیەکەی سەر ڤایرۆسی کۆرۆنایە، ئەو پرۆتینە تاجیە mutation ی تێدا ڕوونادا، واتە ناگۆڕدرێت بەهۆی mutation ەوە، بەهۆی بازدانەوە. ئێ کەواتە ئەگەر بێت و ڤایرۆسەکە چەند mutation بکات، چەند بازدانی بەسەردا بێت، چەند گۆڕانکاری جیناتی تێدا ڕووبدا، پرۆتینە تاجیەکە وەک خۆی ئەمێنێتەوە. ئێ ڤاکسینەکەش ئامانجەکەی پرۆتینە تاجیەکەیە، واتە ڤاکسینەکەش کاریگەریەکەی ئەمێنێتەوە. واتە هەر کاتێک ڤایرۆسەکە بە چەند mutation ەوە بێتە ناو خوێنەوە، ڤاکسینەکە هەر هێرش ئەکاتە سەر پرۆتینە تاجیەکەوە، لە ڕێی پرۆتینە تاجیەکەوە ڤایرۆسەکە لەناوە با. ئەوە یەک. دوو، هەروەها بەپێی بەپێی قسەی پسپۆڕانی ڤایرۆسناسی بێت، mutation لە ڤایرۆسی کۆرۆنادا ڕووئەدات. بەڵێ ڕووئەدات، وەکو چۆن سارس، مێرس ئەوانە دروست دەبێ، بەڵام وا پێشبینی ناکرێت کە بەو زووانە mutation ێکی زۆر زۆر کاریگەر بێ mutation ێک بێت واتە تەنها mutation ێکی بازدانێکی لاوەکی ئەبێت زۆر سەرەکی نابێت بۆیە خەڵک پێویستە دڵنیا بێت لەوەی کە ئەگەر بێت و ڤاکسینەکە بگات ڤاکسینەکە کاریگەری لەدەست نادات و بۆ ماوەیەکی دوور و درێژ ئەتوانێت دژی ڤایرۆسی کۆرۆنای نوێ بوەستێتەوە خەڵک بەکارهێنەر بپارێزێت لە توشبوون بەو ڤایرۆسە. زۆر باشە کەواتە جێگەی ئومێدە ئەگەر بێت و ڤاکسینێک بدۆزرێتەوە ڕەنگە بەپێی وتەکانی جەنابت بێ بەپێی ئەو سەرچاوە زانستیە باوەڕپێکراوانە بێ لەبەر ئەوەی دۆزینەوەی ڤاکسینەکان بە شێوەیەکی گشتی پشت بە پڕۆتینە تاجیەکەی کۆرۆنا دەبەستن ئەگەر بێت و ڤایرۆسەکەش خۆی بگۆڕێ هێشتا ڤاکسینەکە کاریگەری دەمێنێت کە ئەمەش جێگای دڵخۆشیە. زۆر باشە دکتۆر عیسا وەک کۆتا پرسیارم زۆر باس لە بەکارهێنانی هەندێ دەرمان دەکرێ و بەڕاستی پزیشکانی پسپۆڕ، تەندروستکاران بە شێوەیەکی گشتی ئەو کەسانەی لە لە چارەسەرکردنی کۆرۆنادا ئەزموون و شارەزاییان پەیدا کردووە و یاخود ئێستا چارەسەری کۆرۆنا دەکەن باس لە بەکارهێنانی هەندێ دەرمان دەکەن وەک prophylaxis بۆ ئەوەی تا ڕادەیەک بەرگریمان بەهێز بکات یاخود بمانپارێزێ لە تووشبوون بە کۆرۆنا تا ڕادەیەک دەڵێن نەک مەبەستمان ئەوە نییە وەک ڤاکسین دەور ببینێ یاخود ئەگەر تووش بووین بە شێوەیەکی سووکتر بیگرین و نەچینە بارودۆخە قورسەکان لە چەند خولێکێکی زۆر کورتدا پێمان بڵێ ئەوانی کە باس دەکرێ وەک لە ڤیتامین سی، زینک، حەپی میلاتۆنین هەروەها ڤایتامین دی چەند دەرمانێکی دیکە باس دەکرێ ئایا ئەمانە تا چ ڕادەیەک دەوریان هەیە و ئایا تا چ ڕادەیەک باشە کە هاوڵاتیان لای خۆیانەوە وەکو prophylaxis وەکو پاراستنی پێشوەختە بەکاری بێنن؟ بەڵێ زۆربەی زۆری من ڕێزم هەیە بۆ زۆربەی ئەوانەی کەوا ڕاوبۆچوونی تایبەتیان هەیە لەسەر ئەو بابەتە بەڵام من ڕاوبۆچوونی تایبەت بە خۆم هەیە لەسەر ئەو بابەتە بەرمەبنای تێگەیشتن لە دەرمان و تەواوکەری خۆراکی ئەو بەرهەمانەی کە دائەندرێن وەکو زینکە، ڤیتامین دیە، وەکو ڤیتامین سیە ئەوانە تەواوکەری خۆراکین، تەواوکەری خۆراکی کاتێک کە بەکاردەهێندرێت بۆ ڕاگرتنی واتە ڕاگرتن یان تەندروست هێشتنەوەی فرمانەکانی لەشە، فسیۆلۆژی لەشە. واتە نە بۆ چارەسەرکردن بەکاردەهێندرێن تەواوکەرە خۆراکییەکان، نە بۆ پاراستن لە نەخۆشی بەکاردەهێندرێن. کاتێک کە دێتە سەر ئەو بابەتەی کەوا ئێمە بەرهەمێک بەکاربهێنین وەک چارەسەر، بەرهەمێک بەکاربهێنین بۆ پاراستن لە تووشبوون بە نەخۆشی، بەرهەمێک بەکاربهێنین بۆ دەستنیشانکردنی نەخۆشی، ئەوە چوارچێوەیەکی تایبەت لە بواری دەرمانسازیدا وەرەگرێ، ئەویش چوارچێوەی دەرمانە. دەرمانە دێ ئەمان پارێزێ لە نەخۆشی، دەرمانە دێ چارەسەری نەخۆشی ئەکا، دەرمانە دەستنیشانی نەخۆشی ئەکا ئەگەر پێویست بێت. واتە بە شێوەیەکی گشتی ئەو بەرهەمانەی باس ئەکرێ، من ڕێزم هەیە بۆ ئەوانەی کە ئەڵێن ڤیتامین سی بخۆ، ڤیتامین دی بخۆ، زینک بخۆ پێی تووشی کۆرۆنا نابی، بەرگری لەشت زیاد دەکا. بە بڕوای من بەو شێوەیە نییە. تەندروست هێشتنەوەی بەرگری لەشە ئەوە قسەیەکی جیاوازە. تۆ کاتێک کە بەرگری لەش بە تەندروستی ئەهێڵێتەوە، فسیۆلۆژی بەرگری لەش تەندروست ئەهێڵێتەوە، ئەوە شتێکی دیکەیە. ئەو بەو مانایە نایە کە تۆ لە ڤایرۆسەکە پارێزراو بی، نەخر پارێزراو نابی، ئەوە شتێکە جیاوازیەکی نابێ لەگەڵ پلاسیبۆ. بەڕاستی ئەگەر بە ناوی چارەسەرەوە بدرێ، بە ناوی شتێکەوە بدرێ کەوا بەرگری لەشت بە شێوەیەک زیاد دەکا کە ئەگەر کۆرۆنا بێتە ناو لەشەوە وەکو ڤاکسینێک وایە کە ئەمان پارێزێ و لە ناوی ئەبا. زۆر باشە بە دڵنیایەوە کە ئێستەش باس دەکرێ نەوەک چارەسەر باس دەکرێ. وەک وتم نە وەک ڤاکسین باس دەکرێ بەس وەک جەنابت فەرمووت تا ڕادەیەک هاوکاری بە دروست و تەندروست هێشتنەوەی سیستەمی بەرگری دەدا چونکە هەموومان دەزانین لە ئێستادا گەر کەسانێک سیستەمی بەرگریان لاواز بێ یاخود باش نەبێ ڕەنگە ئاسانتر ڤایرۆسەکە وەربگرن یاخود بە شێوەیەکی سەختتر تێیدا دەربکەوێ و هەروەها هەندێکیشیان توێژینەوەیان لەسەرە کە لە وڵاتە پێشکەوتووەکان ئەڵێ high dose of vitamin C بەکار هاتووە بە پشتبەستن بە توێژینەوە وەکو تەنانەت لە قۆناغەکانی چارەسەری ڤایرۆسی کۆرۆناشدا بەس بەڵام وەک جەنابت فەرمووت بە هیچ شێوەیە هاوڵاتیان نابێ بە تەنها وەک چارەسەر یاخود وەک ڕێگریکردن لە تووشبوون تەماشای بکەن بەڵکو وەک تەواوکەرێکی خۆراکین کە ڕەنگە سیستەمی بەرگریمان بە باشی بهێڵنەوە و ڕێگریمان لێ بکەن بە تووشبوون بە ڤایرۆسی کۆرۆنا. زۆر باشە دکتۆر عیسا عەبدولڕەحمان پزیشکی دەرمانساز زۆر سوپاس بۆ جەنابت کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ ئێوەش. خۆشەویستان بەرنامەی تەندروستی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە تەندروست بن.